بەیادی شۆڕژێری ماندووینەناس هاوڕێی غوڵامی کەشاوەرز کادری لێهاتووی حیزبی کۆمۆنیستی ئێران. شەوی چواری خەرمانانی ساڵی 1368 هەتاوی لە تیرۆرێکی جنایەتکارانەی بەفێرگیراوانی کۆماری ئیسلامیدا لە شاری لارانکای وڵاتی خێبرێز دڵی پاچی یەکێکی تر لە سیما خۆشەویست و ناسراوەکانی بزوتنەوەی کۆمۆنیستی ئێران هاوڕێی غوڵامی کەشاوەرز لە لێدان کەوت. هاوڕێی غوڵام یەکێک لە پێشڕەوانی جوڵانەوەی کۆمۆنیستی لە ئێران و ئەندامی کۆمیتەی ناوەندی حیزبی کۆمۆنیستی ئێران بوو. ئەو بە درێژایی چەندین ساڵ خەباتی شۆڕژێرانە بە خۆراگری لە سیاچاڵەکانی ڕژیمی پەهلەوی و بە قیمەتی ئازاری ڕۆح و توانەوەی لەشی خۆی بە تێکۆشان لە نێوکرێکاران و بە خەباتێکی جددی دژی ڕاوبۆچوونەکانی بۆ ژوازی لە ریزی پێشەوەی خەباتی کۆمۆنیستی لە ئێراندا هەنگاوی دەنا. هاوڕێی غوڵام ساڵی 1352 هەتاوی بە بەشداریکردن لە کۆڕ و کۆمەڵە مارکسیستەکاندا هەڵسوڕانی سیاسی خۆی دەست پێ کرد. ساڵی 1354 چووە ناوڕیزی خەباتی خوێندکارانی زانکۆوە و پاشان بۆ ماوەی 2 ساڵ خرایە زیندان و ساڵی 1357 پێی نایە دەریای خەباتی جەماوەری و هەڵسوراوانە و خەریکی کاری سیاسی و تەبلیغی لە نێو کرێکاران و جەماوەری شۆڕژێردا بوو. کاک غوڵام لە یەکەمین کادرەکانی ڕێکخراوی ئیتیحادی مبارزانی کۆمۆنیست بووە و لە کۆنگرەی دامەزرێنەری حیزبی کۆمۆنیستی ئێرانیشدا بەشداری کرد. هاوڕێی غوڵامی کەشاوەرز و هەزاران تێکۆشەری ماندووینەناسی ڕێگەی ڕزگاری سنیکەکار کە لە دەورەی حکوومەتی ڕەشی ئیسلامیدا لە ئێران گیانان بەخت کرد بوونە دەستەچیلەی ئەو خەباتە جەماوەریەی کە ئەمڕۆکە لە سەرتاسەری ئێران لەکایەدایە و بەرەو ئەوە دەچێت ئەم کۆمەلگایە لەو ڕژیمە و ئاسەوارەکانی پاک بکاتەوە. بڕوای پتەومان بەوە هەیە کە یادی هاوڕێی غوڵامی کەشاوەرز و هەموو تێکۆشەرانی گیان بەختکردووی ڕێگای سۆسیالیزم لە ڕۆژەکانی پڕ لە جۆش و خرۆشی شۆڕشی کرێکاری لە نێو ریزی یەکگرتووی چەوساوەکان لەسەر تابلۆی شەقامەکان و لە کاتی وتنەوەی سرودی بژی حکوومەتی کرێکاری ڕێز لێدەگرین. یادیان بخن. ئەگەر گوڵباوی ڕەنگە بەسەر لاوەز کە سەوزەکەی خۆتەوە دەماویتەوە و بۆ چەند ڕۆژێک وەک ئەستێرەدا دەگیرسای لە دواویدا بەسەر گەڵاو ڕێگەکان تا هەڵدەپڕووکای. بەڵام هاوڕێ خۆتۆ گوڵنی تۆ شەهیدی نەسیز دەبی و نەدەشوەری تۆ وەک خوێن و خۆشەویستی و ئازادی وای لە ناو دڵی پڕ لە زامی هەموومان دای. رنج‌های فراوان سیاه چون زندان در هم نشد
شکسته عزمتان را رفقا. این دنیای بیدار با رنج ما آباد، کجایش زندانمان نبوده رفقا. برخیزیم برخیزیم برخیزیم، چشم دریده مرگ عربده سرکوب، در پیشگاه عزمتان خمیده رفقا. رزم بیباکتان نیرو بخش ما شد، در راهی که رفتید رست باریم رفقا. تا برابریم محو بردگی، تا برافتد رنج انسان از جهان رفقا. با امید فتح روز پیروزی، استواریم بر این پیمان با شما رفقا. برخیزیم برخیزیم برخیزیم، چشم دریده مرد عربده سرکوب، در پیشگاه عزمتان خمیده رفقا. رزم